لەم وانەیەدا دێنە سەر باسی پاسفایندەر لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلاستریتەر. پاسفایندەر هاوشێوەی بیلدەر بۆ بەکارهێنرێت کۆمەڵێک شەیب لەگەڵ یەکتر تێکەڵکەین و بەهۆیانەوە شەیب و شێوازی نوێ دروستکەین، بەڵام شێوازی بەکارهێنان و تایبەتمەندیەکانی جیاوازە لەگەڵ شەی بیلدەر. ئێمە ئاسایی لە ڕێگەی توڵەکانی شەیب و ناتوانین هەموو جۆرە شەیب پێک دروستکەینەوە، یاخود بەهۆی پێن توڵەوە کاتێکی زیاترمان پێچێت تاوەکو شەی پێکی دیاریکراو دروستەکەینەوە. بۆ ئەمە بەستە سود لە پاسفایندەر وەرەگرین بۆی بە شێوازێکی خێراتر کردارەکان ئەنجام بین. سەرەتا دێنە سەر مینۆبار لێرەدا ویندۆ پەنێڵێک چالاکەین بە ناوی پاسفایندەر. پاسفایندەر دوو بەش لەخۆ گرێسەرەتا شەیب مۆدزمان هەیە. شەیب مۆدز لە چوار بەش پێکات و یەکەمیان بریتیە لە یونایت. یونایت بۆ بەکارهێنرێت دوو شەیپان لەگەڵ یەکتر بۆ تێکەڵ بکات و بیان کابێک. بەڵام کاتێک ئێمە هیچ ئۆبجێکتێک یاخۆ شەیپێکمان سەلێک نەکرد بێ لێر داکلی کەین، هیچ کردارێکی پەنێڵی پاسفایندەرمان بۆ جێبەجێ ناوێت، کەواتە لە ڕێگەی سێلێکشن تووڵەوە ئەم دوو شەیپە سێلێک دەکەم. پاشان لێر داکلی دەسری یونایتەکەم ئەبینین هەردوو شەیپەکەمان بۆ کابێک. پاشان ئێمە لێرەدا ئەگەر سترۆکی کامپینی ئەبینین هەردوو ئۆبجێکتەکە کە بوون بەیەکەوە بەسەر یەکەوە کردارەکانیان بەسرە ئەنجام دەدرێت. پاشان ماینەس فرۆنتمان هەیە. ماینەس فرۆنت بۆ بەکارهێنرێت ئێمە گەردوو شەیپان هەبێ، کام شەیپە کەوت بێتە بەشی پێشەوە بۆمان ئەسرێتەوە، بەڵام تەنها سرینەوەی شەیپەکەی پێشەوە نیە، بەڵکو لە چ شوێنێکدا شەیپی پێشەوە هاوبەشە لەگەڵ شەیپی پشتەوەیە. ئەو شوێنەمان بۆ گۆڕێ بۆ بۆشای بۆن ئەم مەسافەیە هاوبەشی نێوان هەردوو شەیپەکەیە. لێدا کلیک لەسەر ماینەس فرۆنتەکەم ئەبینین شەیپەکەی پێشەوەی بۆ سرینەوە و لێرەشدا لەم شوێنەدا کە هاوبەش لەگەڵ شەیپەکەی پشتەوەیە ئەم بەشەشی بۆ سرینەوە. کۆنترۆڵ زێد ئەیگەڕێنمەوە دواوە ئەم شەیپە کەمێک ئەهێنمێرە. پاشان هەردووکی سێلێک دەکەمەوە دووبارە ماینەس فرۆنت، ئەبینی مەسافەی سرینەوەکەی ئەو بەشەی هاوبەشی نێوانیان بوو زیادی کرد. دووبارە کۆنترۆڵ زێد، ئەمجارە ئەم شەیپە بچووکەکەمەوە بە ئەڵت و شیفێت و هەردووکی سێلێک دەکەم لە ڕێگەی ئەلاینەوە یان هێنمە سەنتەر یەکتر، بەڵام ئەبینین بە پێی ئارپۆرت وەی هێناینە سەنتەرەوە. وێ کۆنترۆڵ زێد ئەیگەڕێنمەوە دواوە بە پێی سێلێکشن یان خەمە سەنتەر یەکترەوە. ئەمەوێت ئەم دووبازنی وەکو ئەڵقەیەکی لێکم، واتە ناوەی بگۆڕێ بۆ بۆشایی. دووبارە سوود لە ماینەس فرۆنت وەرەگرین، ئەبینین شەیپەکەی پێشەوەی بۆ سرینەوە لە جێگەیدا بۆ شایەک لە شەیپی پشتەوە دروست بوو. پاشان ئینتەرسێکتمان هەیە. ئینتەرسێکت بۆ بەکارهێنرێت ئەگەر دوو شەیپمان هەبێ لەکوێدا هاوبەش بن لەگەڵ یەکتر، یاخود لەکوێدا بێگەیشت بن، شوێنی بێگەیشتنەکەمان بۆ بهێڵێتەوە و ما باقی بەشەکانمە بۆ بسرێتەوە. لێداکلی لەسەر ئینتەرسێکتەکەین ئەبین بەشە زیادەکانی بۆ سرینەوە و تەنها ئەم بەشەی بۆ هێشتینەوە و بەهۆشیەوە توانیمان شەیپێکی نوێ دروستکەین. پاشان ئێکسکلودمان هەیە. ئێکسکلود بە تەواوەتی پێچەوانی ئینتەرسێکتە، ئەویش ئەوەی بەشە هاوبەشەکەمان بۆ ناهێڵێتەوە، بەڵکو بە پێچەوانەوە بۆمان ئەسرێتەوە. لێرەدا کرداری ئێکسکلود جێبەجێیەکەم ئەبینی بەشە هاوبەشەکەی نێوان هەردوو شەیپەکە سڕدرایەوە، بەڵام ما باقی بەشەکانی تری شەیپەکانی بۆ هێشتمەوە. تایبەتمەندیەکی گرنگمان هەیە لەم چوار بەشەی شەی مۆدزدا، ئەویش بریتیە لە یەکسپان، بەڵام ئەبینی لە حاڵەتی ئاساییە چالاک نییە. بۆ ئەو مەبەستە سەرەتا دوو شەیب سێلێک دەکەین، لەسەر کیبۆرد دەست لەسەر دوگمەی ئەڵت ڕاکرێن، پاشان کلیک لەسەر یەکێک لەم کردارانەکەین، واتە هێشتا دەست لەسەر ئەڵت هەڵنەگرتووە، کلیک لەسەر ماینەس فرۆنتەکەم. لەسەر ئەم چوار کردارە هەر یەکێکیان توانرێت جێبەجێکرێ، بەڵام من لەسەر ماینەس فرۆنت جێبەجێیەکەم. ئەبینی کردارەکە وەکو بینین جێبەجێ بووە، بەڵام دوای ئەوەی کردارەکەشمان جێبەجێ کرد ئێمە توانین دەستکاری شەیپەکان کەین. ئەبینی شەیپە بازنێکەی پێشەوە وەکو ئیتارێک هێشتا بوونی ماوە، ئەتوانین دەبڵ کلیکەین شوێنی ئەم شەیپە بجوڵێنم. ئەهێنمێرە، واتە هێشتا ئەم شەیپە بوونی ماوە، ئەتوانم لە شوێنەکە مەوێداێنێم یاخوو بە شیفێت چووکیەکەم و ئەهێنمێرە. کەمێک ئەهێنمە خواترەوە، هەر گۆڕانکاریێکمان بوێ ئەتوانین تیا جێبەجێ کەین. دەبڵ کلیک لە گروپەکە دێنەوە دەرەوە، کاتێک کلیک لەسەر ئەم شەیپاکەم ئەبین لێرەدا ئێکسپاندمان بۆ چالاکە بێ. کاتێک کلیک لەسەر ئێکسپاند دەکەین، ئەو کاتە کردارەکەمان بۆ چەسپێت و ئەم شەیپە دیار نامێنێت، واتە ناتوانین شوێنەکەی بەپێی ئەم شەیپە جوڵێنین. ک
کنترل زیاده کن ابین لیر دا پیش اکسپان اما توانی هر کداری که بسرا جه بجه کن ام دو شیپرش سیلکت کم ام جاریان دزسر الدرا گرموا یونایت جه بجه کم ابین راستا لیر دا کدارکا و کبینین جه بجه و بلام ام بازنا بونی ماوا دبل کلیک شوانکی اهین میرا باشان دبل کلیم و شایکم لگروپا کدیا مودر سیلکت یکم لیره دا اکسپاند کم ابینین هر دو شیپکه با طاواتی ابین بیکو نتوانین گران کاریتری بسره انجام بین بشی دوامی پانیالی پاس فایندر منه کبریتی لخودی پاس فایندرز پاس فایندر کمال کردن لخو گریت و به هوانو به شوازی که جاواسر اتوانین شیپکان لگل یکتر تیکل کن لیره دا یکم کردن بریتی لدیفاید بلان پیویستا او شیپانا سیلیت کن که منو کردارکی بسره انجام بین او شیپانای سیلیکت ما کردون لچشو نگدا هاوبش من لگل یکتر یا خولکیو دا بیه گیشت بین او کاتا خال یا خود هیلی بیه گیشت نکن اکاتا پیور بوی به هوی دیوائده و بو مامگور بو چند کرت یا خود چند پرچه یک کرداری دیوائدی بسرا جبجه که این بلام لیر دا کردارک نبینین بیویست کلیک لیر راست که این انگروب که این بلام هشتا پیویست ام سیلکت لابین یعن کلیک دسر ام بوشایه که این سیلکت لابین یان دی نسمینو بار سیلکت لیره دادی سیلکت کهین سیلکتی اوبجکت کن لابن او شیپانی که به هوی دی فایده و کد من بچان کرد یکو دوباره کلیک دست هر پاچه یکن اوین هز بوا کن که هر بشو جاب و تو سی بازنکی و گوری و بو چند پاچه کیتر کلیک دست ام بشو کم اجولنم اوین جاب و تو امش به همان شو هر یکو بو تا شیپی کی سر بخو اما به هوی شیپی داریشو منتوانی ام سر شیپت یکل کنو ام شوازی لیه دروز کن یا خلکاتی شی مودیشا به همان شواز اما توانی شی بیلدر و کار پینی بوی به همان شوازی پاس فایندر که درکه من بو جه بچه که بلام اوی هی پاس فایندر شوازی بکر هنانکی خیرات را بلامو کو وردکاری شی بیلدر وردکارت را لکاتی بونی کومالک شکل و شوازی زورده کرداری دو من هیلی را دا به نوی تریم سرتا ام سی شیپا با کنترل زاید زوم کن بایی کردارکی رونتر بسر رو بینین تریم بو با کار هنرید اما اگر سی شیپ من هبید شیپ یکم دوم سیم شیپ یکم وک خوی مینه تو هیچ گرانکاری که بسر جه بجه نبید بلام شیپ دوم لچه شونگ دا گشت بی با شیپ یکم لو شونه دا بو من اخرتیانی دیا خود و من گره بو پرچه کی سر بخو شیپی سیمیش لچه شونک دا گشت بیه به شیپی دوام و گشت بیه به شیپی یکم لو شونه دا بو مانه گوره بو پرچه یکی سر بخو بلام کرداری تریم و کودی فای جبه چه بیه اگه شفافیت یا خود اپاسیتی درا بید با شیپه کن بو اومه بسته پیویستا شفافیتی اوبجتا کن لسه ده ساد بیه بو اوی کردارکه هاو شیوی دی فای جبه چه نبیه پاشان لیر دا کلیک لسه تریم کن کردارکه جه بچه با اویش اگر کلیک لیر راست کن اند گروپ کن کلیک لسن با شایه کن بایی سیلکتا که لاچه پاشن کلیک لسن شیپی دوامه کن ابینین لکوه دا لگل شیپی یکه ما بیه گشته و لشونه دابوی قرطاندم شیپی سیمیش هم لیر دابوی قرطاندم هم لیرش دا که لگل شیپی دوام بیه گشتون کرداری سیمان هی لیر دا به نوی مرج مرجش هاو شوی ترین پیویس اوپاسیتی اوبجه دکن لصد احصاد بید کاتک اوپاسیتی کن لصد احصاد بید اتوان کرداری مرجی بسر اجه بجه یکین لیر دا کلیک دسر مرج یکین ابینین هاو شوی ترین کردارک جه بجه بید ام هاو شوی بونش به هوی اویا ام اوبجه تانا هر یک و رنگ یکی جوازی هی بو اوی اما هز به جوازی مرچ کن دو اوبجیت رنکان انو که یک لیکن کنترول زید ام اوبجیتا رنکی و که ام اوبجیتا لیکم در رقی سیلکشن طولوا هر سیکن سیلکتا کم او کاتی دو اوبجیت من هبید یک رنگان هبید مرچ هر دو که من بولی که نبیکو لیر دا کردارکه جبه جکن ابینین هر دو شیپ پرتقالی که لکن بیکو و چشونکیش هاو باش بلگل شیپی پشت خوان یا خو لچه شونک دا به گشتی بون او بشه شیپی پیشت اومان بو اپرد لیر دا کلیک کم یا خو کلیک لیر راز ان گروب لن بشایه کلیک کم بوی سیلی تک لاچید ام شیپا جولین ابین ام بشه لیر قرتاو واتد تنها جاوازی نوان تریم و میرج بریتی لبونی دو اوبجیت به همان رنگ
کرداری چوارم لێرە دا بریتێ لە کرۆب. کرۆب بە شێوازی کارەکات هەموو شەیپەکانمان بوەستێتەوە، تەنها ئەو بەشانەمان بۆ ئەهێڵێتەوە کە لەگەڵ شەیپی پێشەوەی هاوبەشن. بۆ نمونە ئەم شەیپە شینە ئەبین لێرەدا لەگەڵ شەیپی پێشەوەی هاوبەشە. ئەم شەیپە پرتەقاڵێش لەم دوو شوێنەدا هاوبەشە. ئەو کاتە ما باقی ئەم بەشە زیانەمان بۆ ئەسرێتەوە و تەنها ئەم سێ پارچەمان بۆ هێڵێتەوە. کلیک لەسەر کرۆپەکەین ئەبین کردارەکەمان بۆ جێبەجێبێ. لەگەڵ ئەوەدا کە کردارەکەشمان بۆ جێبەجێ کات، ئەو سێ شەیپەی کە هاوبەش لەگەڵ شەیپی پێشەوە هەرسێکیمان بۆ کات بە پارچەی سەربەخۆ. ئێمە توانی سوود لە کرۆب وەرگرین بۆ ئەنجامدانی کردارێکی زۆر گرنگ، ئەویش ئەوەی کۆمەڵێک ئۆبجێکتمان هەبێت بەشێکی چوبێتە دەرەوەی ئاربۆرد. ئەو کاتە سوود لە کرۆب وەرەگرین بۆی بەشە زیایەکان لە دەروی ئاربۆرد سڕینەوە. ئەتوانین لێرەدا شکڵێکی لاکێشەی بە ئەندازەی ئاربۆرد دروستکەین. بەڵام بێ ئاگادار بین لە ئەندازەی ئاربۆردەکە ئەم شەیپە لاکێشەیە تێپەڕ نەبێت. لە ڕێگەی سێلێکشن توڵەوە ئەم شەیپانە هەمی سێلێک دەکەم. ئەو کاتە چ بەشێکی ئەم شەیپە بازنەیانە لەگەڵ ئەم شەیپە لاکێشەی هاوبەش بێت بۆمان ئەهێڵێت و ما باقی بەشە زیادەکانمان بۆ ئەسرێتەوە. کلیک لەسەر کرۆپەکەم ئەبینین کردارەکەمان بۆ جێبەجێ بێت. کرداری پێنجەمان هەیە لێرەدا بە ناوی ئاوتلاین. ئاوتلاین بۆ بەکارهێنرێت فیڵی ئەم ئۆبجێکتانەمان بۆ نەهێڵێت و بۆمان بگۆڕێ بۆ سترۆک. بەڵام لەگەڵ ئەوەشدا لەکوێدا ئەم ئۆبجێکتانە بەیەک گەیشت بێتن لەو شوێنانەدا سترۆکەکانمان بۆ بکات بە چەند پارچەیەکەوە. کلیک لەسەر ئاوتلاینەکەم ئەبین کردارەکە جێبەجێ بۆ. بەڵام لێرەدا سترۆک زیاد دەکەم، باشتر کردارەکە ئەبینین. ئەبینین هەر سترۆکێک و هەر بەشێک ئەو ڕەنگەی وەرگرتووە کە لە شەیپەکان و بۆی ماوەتەوە. کلیکی لای ڕاست دەکەین ئەنگروپ. کلیکەکەم لێرەدا سیلێکتەکە لابم. پاشان کلیک لەسەر هەر پارچەیەکی سترۆکەکە کەم ئەبینین لەگەڵ شەیپ و پارچەکانی تر جیابۆتەوە. واتە هەم ئەوەی فیڵەکەمان گۆڕی بۆ سترۆک، هەم سترۆکەکەشمان گۆڕی بۆ چەند پارچێک. کۆتا کردارمان هەیە لێرەدا بە ناوی ماینەس باک. ماینەس باک بە تەواوەتی پێچەوانەی ماینەس فرۆنتە کە پێشتر باسمان کرد. واتە ماینەس باک کار لەسەر ئەوە کات ئەو شەیپەی کەوتووەتە بەشی پشتەوە بۆمان سڕێتەوە. بەڵام ماینەس فرۆنت شەیپەکانی پێشەی بۆ سڕێنەوە. بۆ منە ئەم دوو شەیپەمان هەیە کەوتووەتە بەشی پێشەوە، ئەم شەیپەش بەشی پشتەوە. ئێردا کلیک لەسەر ماینەس فرۆنتەکەین ئەبینین دوو شەیپەکەی پێشەومان بۆ سرێتەوە. و لە کوێشدا هاوبەش من لەگەڵ شەیپەکەی پشتەوەیە ئەم بۆشایی بۆ دروستکردن یاخود ئەم بەشەی بۆ سرێنەوە. کۆنترۆڵ سێت ئەم جارە ماینەس باکەکەم. کاتێک ماینەس باکەکەین ئەبینین شەیپەکەی پشتەوەمان بۆ سرێت و یاخود هەردوو شەیپەکەی پشتەوەمان بۆ سرێت و تەنها شەیپی پێشەومان بۆ هێڵێتەوە. لە کوێدا هاوبەش لەگەڵ دوو شەیپەکەی پشت خۆیە لەوێدا ئەم بۆشایی بۆ بەجێ هێشتین. ئەمە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ پاسفایندەر لەناو بەرنامەی ئەدۆبی ئیلستریتەر.